خاتوونەکان ئەم شەتە بۆ ئێوە، فەرموون با تەڕ نەبن. ئەوە دیاری ڤارە بۆ ئێوە. هەر بژین چاوەکەم. گوێم لەو دەنگی بارانەیە، حەزەکەم قسە نەکەم، هەر گوێم لەو دەنگە بێت. بەڕێزان ئەم کاتەتان باش. ئەو شەپۆلە بارانەی کە چاوەڕوان دەکرا گەشتە هەرێمی کوردستان، لە بەرەبەیانی ئەمڕۆوە بارانێکی بەخوڕ دایکردووە، ئینجا ئێمە لە ڤار لەگەڵ ئەو بارانبارینەیە ئەمڕۆ دیارییەکی تایبەتیشمان دەبێت بە سەدان چەتری ڤار، جا ئەوە هەستەکەم دوو خاتوونی بەڕێز، خاتوونەکان ئەم چەتە بۆ ئێوە، فەرموون با تەڕ نەبن، ئەوە دیاری ڤارە بۆ ئێوە، هەر بژین چاوەکەم. ئەمڕۆ ئێمە ئەو چەتە جوانانە ئەدەین بە خەڵک. جا ئەوە زۆر جوانیش، خۆزگە ئێوەش ئەیبینن، زۆر جوان ڕایەوەشێن. وەڵا حەزەکەم سناپەکەن فەرموو. چەترەکەمان چۆنە گەورەو باش؟ هەر بژین پیرۆزتان بێ. ئێ ئینجا با خۆشم تەڕ نەبم بچم چەترێکی کە بۆ خۆم بێنم. لەگەڵ دیمەنەکانا ئەمەوێت زانیاری زیاتر بگەیەنم. ئەمساڵ تا ئێسای لەسەر بێ تا ئەمڕۆ 74 ملیم باران باریوە، بەڵام ساڵی پار تا ئەم کاتانە 124 ملیم باران باریوە. ئەڵبەت کەشی بارانبارین و بەتایبەتی ئەم پاییزە و ئەم شوێنەی کە منیشی لێم باخی گشتی یانی تایبەتمەندییەکی سەیری هەیە. ئەو گوێم لەو دەنگی بارانەیە حەزەکەم قسە نەکەم هەر گوێم لەو دەنگە بێت. بەڕاستی کەشێکی زۆر خۆشە، هەوایەکی زۆر پاکە و وەکو باسم کرد ئەمڕۆ دیارەکانی ئێمەش ئەم چەترە باشەی ڤار بە سەدان چەتری ئاوامان ئامادە کردووە و بەتەماین بە دیاری بیەین بە خەڵک.